لە عەسایەری هەر ناوم حەمەهادیە و مام هادی و حەمەهادیم پێ ئەرێن. موالید 47م، ئەسڵەکەم 47. هەلەی سەوە فێرانم کردە محاجەبە بکەن، هەلەی سەوە فێرانم کردە نوێژ، بیدایەتەکەی ئەمانە فێر نوێژەکەم، لە دوای نوێژ ئینجا کە فێر ئایەتەل کورسیان ئەکەم، لە دوای ئایەتەل کورسی ئینجا ئەیان بەمە قورئان خوێنین. لە قەرەوەی سا مەلایە خوا کاری ڕاست بێنێ ناوی مەلا عەلی بوو باوک مەلا ئەیوب وتم وەڵا مامۆستا من حەزەکەم فێر قورئان خوێنین بم دینارێکی لێمان نەسەند هەر فی سەبیلا فێرمانی کرد لەوەدا دێکە ئاوەدان کرایەوە هاوسێکان وتیان وەڵی تو قورئان ئەزانی بخوێنی بۆ مەکتەبەکەش قانجازێ بێ بە مناڵەکانمان بلێ منیش سێ مناڵات پێیم وت لەخوا بەزیا بێ دێکەش ئەمەنە خۆشمیان گەرەکە دوو جملەمە تا ئیستە پێ گەیانە ماڵ دێکەش ئاوا بێ ئەوەنە لیان ڕازیم ئەوەنە ڕێزم لێ ئەگرن باوەڕکە بەعزی جار ئەیان دینم تەریق ئەبمەوە ئەوەنە ڕێزم لێ ئەگرن مناڵێ لەو گردەوە بڕوا پێی عەیبە سەلام لێ نەم. هەموو بوسوڵمانێ هەموو بسڵمانێ تەبعەن ئەزانێ چێشتی قورئان چۆنە ئەگەر ڕۆژێ نەیخوێنم ئیشەڵا هەر ئەیشی خوێنم بەس ئەگەر ڕۆژێ مێوانێ لە شوێنێ مێوان بم مەعنای وایە ئەوە خۆم بە تاوانبار ئەزانم ئەڵێم چۆن ئیمڕۆ نەمخوێناوە بە قورئان خوێنینەکەش ئەگەر خۆم ئەبێ هەر بێم تازە واجب بووەتە سەرم ئەبێ هەر بێم ئەگەر نەیەم مەعنای وایە کەمتەرخەمم بەرامبەر خوای پەروەردگار.